دبێ گول دسترێ لەسەر شاغێ ئانژی دیکە دیلانێ گوتێ ئەو بوهارە ڕەنگین ژێرەتینە ژیانێ ئەڤیندارێک لە دووریێ ji بیر dike wêjanê bi dîtina yara şêrîn bûyê bîr û ramanê civînek rewşenbîrî bû stêrek lê bû mêvanê hîna kulîlkiyên buharê em jiya Kurdistanê xwendevanê bi rûmetê zarxweşê xweşrewanê tu hênkaya dilê min ma tu buhaya cîhanê dil lal bû ta roja tu dî te avê dev zimanê فرۆشێک تەماشاکەری ماهینتە دڵخزانە زوو بکێژێرینە دەوێت بۆ بژێرە خۆدانێ وێژشتەرە نەوێژ بکە شەو و ڕۆژ بۆی قوربانێ ڕووگەوەزێ بربەدەوێ ئەرێ ڕەنگێ جوانێ ئاوێ بەگەڕێن جۆکێنتی هەیدانا کوردستانێ خۆ دوور مەکشە گونەهە وینامێژ بەریەمانێ وینازارۆ بێتژی ببانێ زمانوان هەولکارە بێژە پەسەندانێ بترسێت واز درێژکن چما گوتن ئەزانێ